پیاوێک لە کۆیا هەیە 26 ساڵە ئاوی نەخواردوەتەوە، ئەڵێ تەبیعەتم نایبە. وەستا ڕەسوول تەمەن 60 ساڵ، پیاوێکی لێ هاتووە، لە ژیانیا زۆر ئیشکەر و بە سەلیقەیە، یەک مشکلێ هەیە ئاو ناخواتەوە، بەڵام چا زۆر ئەخواتەوە، هەمیشە تەرمۆزێکی پڕ لە چای پێیە. وەستا ڕەسوول کە شەوانیش بە خەبەر دێ یان ئەگەر پارو لە قوڕگیا بگیرێ، هەر بە چا بەریایە، چای گەرم ئەخواتەوە تا ڕواتە خوارێ، بەڵام خەتەرە هەتا سەری تەرمۆزەکەی بۆکەنەوە پیاڵە حازرەکەن وەختی پێچێ. پەیام سەرباست پەیام نێری ڕوودا و چوەتە ماڵیان. خانمی وەستا ڕەسوول ئاوێکی زۆر ئەخواتەوە، ئەڵێ هەر خەریکی تەرمۆز پێچانەوەم بۆ ماڵان و مەجلیس، هەموو شوێنێ ئەڕوا بێ تەرمۆزەکەی پێبێ. لێیان پرسیوە وەستا ڕەسوول ئەدی بە چا خۆت دەشۆی یا بە ئاو؟ بەڵێ خۆی چای شیرین باشە، بەڵام بە ئاو خۆم دەشۆم. وەستا ڕەسوولی تەمەن 68 ساڵ، دانیشتووی کۆیەیە. تەحەمولی گەرمای تاقەت پڕوکێن بۆ بژێوی ژیان لەسەر وەستایی لە حیمسەفەری و جاترە فرۆشتن. ئەوەی کە وەستا ڕەسوولی جیاواز کردووە جیا لە چەند پیشەیی و دەستڕەنگینیەکەی ئەوەیە زیاتر لە 27 ساڵە ئاوی نەخواردوتەوە. لە کاتی پشودانیدا لە گۆشەیەکی شەقامدا دانیشتم و لەگەڵی کەوتمە قسە لەبارەی ئەو حاڵەتە سەیر و سەمەرەی. 27 ساڵ مشینە زیاتر بی، ئاویشم نەخواردیتەوە و ئەلحەمدوللا سەحەتیشم باشە. بەڵێ، چونکە ئەو چایە بۆچی پێ دەڵم، چایەکەش هەر ئاوە، بەس تەنها ئەو دەرمانی جایەکەی جێدایە، ئەوە دووری شەرەکرێت، مانایە لۆ سەحەتیش باشە بی. بێوەخت و بەوەخت ئیدی دەبی ئەو ترمزە بێچانە بێت بە هەموو زیێش، حتا دەچمە سەپەرێ، دەچمە ماڵان زاری وا هەیە، زۆر ماڵ شارەزان و خزمەکان برادەر و شتیوات لە کاتی خەویشدا لە پشت سەرما ئەو ترمزایە پڕبڕی بە خەبەر دێم چایشی دەخۆمەوە جغارە شیرێ پێ دەکەم و ئەگەر هەندێک دانیشم لە دیارتەرە بزێنێدا. ترمزەکە هاوڕێی هەمیشەییەتی، لە ماڵیشەوە لە پەنای خۆی دایدەنێت. هاوژینەکەی سفر و خوانی نیوەڕۆی بۆ ڕازاندۆتەوە. هەرچەند هاوژینەکەی ئاو زۆر دەخواتەوە، بەڵام ڕاهاتوە بە ئاو نەخواردنەوەکەی وەستا ڕەسوول. چایەکە زیاد دەخوا لە دەرێ هەر ترمۆزی پێ لە ماری هەر لە ئازر دەکەم، وەچکە لە گەرمە دەخوات چای ئێ هاوی نان و بەهاران جێ و بەردەما ماستاوی خۆزستانان کەمتر دەخوێ. بۆ ناڵێ جاریوات چوومە میوانانیش میوانانی میوانیش سەر ترمزەکەمان لەگە خۆم بگێ سارمیان پێ خۆشتر بوو بچتە مەجری سانیشەر ترمۆزی خۆی پێ بەردەوام ئاو نەبیار ناشیم ئێستا ئێرە و بازاری بڕۆم دەی بتڵا ئاوەچی لەگەر خۆم بم. کە ڕۆژێک کاری لە حیمی کەم بێت، سفرەی جاترە فرۆشتن لە نێو بازاڕی کۆی ڕادەخات و کڕیارەکان لە دەوری خۆی کۆ دەکاتەوە و وەسفی جاترەیان بۆ دەکات. ئەو جاترە تازە و بۆن خۆشە، هەرچی نەیخوا بێهۆشە بۆ کابانی بەهۆشە، ئێدا ئەوە هەر دەرمانەکان ڕۆزلو ئۆڤەری ناکەی بابا. هاوڕەکانی بەسەر سوڕمانەوە باسی ئەو تایبەتمەندیەی مام ڕەسوول دەکەن. زۆر جارەوە تاقی دەکەمەوە دەرم بزانم لە بیری بچی سەلازەم لە کنە ئاوی لۆ دەبم، ئاو سەفەریە گچکەکانمان لە کنە دەرکاکە من ئاوی ناخۆم، ئاوم دۆمەینن. مام ڕەسوول وە خۆی دەڵێت زیاتر لە 26 ساڵە هیچ ئاوی نەخواردێتەوە، بەڵام شلەمەنیەکانی وەکو ماستا و چای و ئەمانەی خواردێتەوە، بەڵام ئایا دەکرێت ئەمانە شوێنگرەوەی ئاو خواردنەوە بن و هیچ کێشەیەکی تەندروستی بۆ ئەو مرۆڤە دروست نەکەن؟ ئاو بە شێوەیەکی سروشتی سیفەتی ئەو مادەیە وەردەگرێت کە لەگەڵی تێکەر دەکرێتن، بۆیە خواردنەوەی چا، خواردنەوەی شەربەت، تەنانەت خواردنەوەی هەر شتێک یان خواردنی هەر شتێک کە ڕێژەیەکی زۆر لە ئاوی تێدا بێت قەرەبۆی تەواوی ئاو ناکاتەوە لە بۆ پێویستی ڕۆژانەی جەستا. ئاو نەخواردنەوەی وەستا ڕەسوول ئەگەرچی بۆ خۆی وەک حاڵەتێکی ئاسایی ژیانی ڕۆژانەیەتی
بلام لو دگمن حالتانه کزانستی پزیشکی سری لی سرماوو بجوریک با استمی دزانت کسیک بتواند بو شویا بتندرستیو بجید. پیام سر بس رو داو. کویا.